بە مەبەستی چۆنیەتی بەکارخستنی دەرچوانی زانکۆ و پەیمانگاکان و هاوکاریکردن و خستنە بازاڕی کار، ژووری بازرگانی و پیشەسازی هەولێر پرۆتۆکۆلێکی ڕاهێنانیان لەگەڵ زانکۆی پۆلۆتەکنیکی هەولێر واژوو کرد، وەک سەرۆکی ژووری بازرگانی هەولێریش ئاماژەی پێدا، لەم قۆناغە پێویستمان بە هاوبەشی کار و بوژانەوەی کەرتی تایبەت هەیە لە بڕی خوێندکارانی دەرچوو لە کەرتی گشتیدا. ئەوەش داوا دەکەم لە دام و دەزگای حکومەت و و جهتە پەیوەندادارەکان کەوا بەڕاستی کەرتی تایبەت ئیتر یانی وەختی وا هاتیە کە دەست بە ئیش و کار بکا ببیتە مایەی ئیش پێکردنی ئەو خەڵکانە چونکو ئەمە دەبینین لە هەموو وڵاتان کە کەرتی گشتی تۆزێ لە کەمبوونەوەیە و کەرتی تایبەت لە بوژانەوەیە بۆیە و ئەمە وا دەزانین کەوا دەرفەتدان بە کەرتی تایبەت بۆ ڕاستکردنەوەی و ڕێککردنەوەی یاسا و ڕێنمایەکان بۆ کەرتی تایبەت بەڕاستی بتوانێ بتانی ئەو ئیش و کارانە کەوا پێشان دامودەزگای دەوڵەت کرد ئێستا ئەوان بیکەن. سەرۆکی زانکۆی پۆلۆتەکنیکی هەولێر ئامانج و مەبەستی ئەم پرۆتۆکۆلەی خستە ڕوو ڕایگەیاند، ئەمە دەرفەتێکی باش دەبێت بۆ ڕاهێنان و خولی جۆراوجۆر تا لە بازاڕی کاردا خوێندکاران هەلی کاری زۆرتریان بۆ بڕەخسێ و لە هەمانکاتیشا کاریگەری باشی بۆ ژێرخانی ئابووری و داهات باشتر دەبێت. کرد و یەکەمین هەنگاومان ئەوە بوو کە یاداشتنامەیەکی لێکتێگەیشتنمان ئیمزا کرد ئەمڕۆ کە سەرەتای کارە هاوبەشەکانمان دەبێت لەگەڵ ئەم ژوورە. پێم وایە ئەم ڕێکەوتنە و کارکردن پێکەوە کاریگەریەکی باشی دەبێت لەسەر دۆزینەوەی کار بۆ دەرچوانی زانکۆکان، چونکە بە خۆتان دەزانن ئەمڕۆ بواری ئەوە کەم بووە کە لە کەرتی گشتی دەرچووی زانکۆ و پەیمانگاکان دابمەزرێن، بۆیە ئێمە بە هەردوولا هەوڵی ئەوە دەدەین کە کار بۆ دەرچووان بدۆزینەوە. خاڵێک هەیە کە زانکۆکان تا ئێستا کاریان لەسەر نەکردووە، ئەویش ئەوەیە کە بەدواداچوون و متابەعەکردنی خەریجەکان. زانکۆ هەر کاری ئەوە نییە کە لە ماوەی خوێندنی قوتابی لە کۆلیژی پەیمانگا پێیان بگەینێ، بەڵکو کاری ئەوەیە کە بەدواداچوون و متابەعە بۆ دەرچووانیش بکە بزانین تا چەند کاریان دەستکەوتووە. پرۆتۆکۆلی نێوان ژووری بازرگانی و زانکۆی پۆلۆتەکنیکی هەولێر ماوەی پێنج ساڵ لە بواری کشتوکاڵ و تەندروستی و تەکنەلۆجی و بوارەکانی تر بەردەوام دەبێ، دوای تەواوبوونی تەواوی خولەکانیش خوێندکاران دەتوانن لە کەرتی تایبەت کار بکەن و تا load ی سەر کەرتی گشتیش کەم بکەنەوە. هەریاد کەریم، گەلی کوردستان، هەولێر.